نوێنەری بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بەڕێز مقەدەم بەختیار لێرێ بانگێشتی بکەین لەگەڵ پۆلێک لە دەرچوان بابەتە فڵەیە بفەرمێ. ئامادەبانی بەڕێز سەرۆکایەتی و ڕاگرایەتی زانکۆی گەشە پێدانی مرۆیی سەرجە میوانانی بەڕێز دام و دەستگاکانی ڕاگەیاندن سڵاوتان لێبێ و لەم بەیانە بەهاریە سپێدەیەکی پڕخۆشی و بەختەوەریتان بۆ دەخوازین لە گۆڕەپانێک لە گۆڕەپانەکانی زانکۆی گەشە پێدانی مرۆیی لە دامێنی چیای گۆیژە لە پایتەختی ڕۆشنبیریدا لە حزوری بەڕێستاندا شەرەفمەندین بە ئامادەبوونمان لەم مەراسیمە شکۆدارەدا دەستخۆشی لە ڕێخەرانی ئەم کەرنەڤاڵە دەکەین بە نوێنەرایەتی بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی و بە ئامادەبوونی پۆلێک لە هاوڕێیانم لە هاتوچۆی سلێمانی لە ساڵانی ڕابردووشدا چەندین ئەفسەر و کارمەندمان دەرچووی ئەم زانکۆیە سەرکەوتووەدا ڕۆڵ و کاریگەریان دەبینین ڕۆژانە لە بواری کارکردنی پراکتیکیاندا و پەیوەندیان بە هاوڵاتیاندا بەڕاستی جێی دەستخۆشیە و جێی دڵخۆشیە کە زانکۆیەکی ئاوهادا لەم شارەماندا دەبینین کاتێکە چرای معریفە دەکوژێتەوانێ تاریکستانی جەهالەت باڵ دەکێشێت بۆ ئێمە هەمیشە خوازیارین کە چرای معریفی ئەم زانکۆی و سەرجەم زانکۆکانی دیکە هەمیشە دراوشاوە بێت و هەمیشە سەرجەم کوچە و کۆڵانەکانی ژیانمان ڕووناک و دراوشاوە بێت. خوددا کوردستان بپارێزێ و ئومێدی خۆشبەختی و کامەرانیتان بۆ دەخوازم. زۆر سپاس. ئێستا